سلام علیکم. علیکم السلام. سلام علیکم. باشی شکر. چاوەکەم یاخوا بەخێر بێ. سپاسەکەم. بەخێر بێن یاخوا. باشی شکر. بەخێر بێ. ئیسە نەو سلام نەو سلام علیکم بەخێر بێ. ئاخر ئەمە ئەخیران بۆ مریشکەکەم. ئا باشە دەی سەلامەت بی ئیشەڵا. ئەمر کەن. ئێمە ئەو مریشکەمانەوێ. ئەخر دادی گیان ئەو مریشکە خۆ بە کەڵکی ئێوە نایە، خۆ ئەمە مریشکی بازاڕ نییە سەری بڕیت و بیکەیتە مەنجەڵی بوخارەوە، ئەمە مواسەفاتی هەیە خۆ گاڵتە نییە. گوێمان لێ بوو، گوێمان لێ بوو مراز و شت دەیەنێتە دی بە سێ ڕۆژ، ڕۆژمان گوێ لێ بوو. ئافەرم، جا ئەم مریشکەی من جەناب ناوت چی بوو؟ من عوسمان. کا عوسمان گیان ئەمە مواسەفاتی هەیە، ئەمە کە هێلکە ئەکا سێ زەردێنەی تیایە. خوا با لە یەک بگەین یانی. هێلکەکە تۆی کە یا ئەم یانی. جا کە وەڵا من بمکردایە بە 50 وەرەقەش نەمایە نەوەڵا ئەوەی کا تێگەیشتی. ئەمە ئەتوانن سعرەکەی بزانین؟ ئەمە سعر پێش سعرەکەی با مواسەفاتەکەی تری پێ بڵێ ئەمە لە ژوورێکا دائەنێی ئەمە ئەم مۆبایل و ئەنتەرنێت و ڤیدۆ ئەمانە نابێ لەو ژوورا بێ تێگەیشتی؟ بەڵێ. ئەبێ ژوورێکی ئاوا مامناوەندی نە زۆر سارد بێ نە زۆر گەرم لە خیلالی سێ ڕۆژا چی ئامرازی دڵتانە هەمووی حاڵیە. وەڵاهی موهیمە بەڵام بەخوا ئەمە ئەرکی مناڵێکی زیاتری هەیە. نا نا هێجگار وانیە. سعرەکەی سعرەکەی چەندە؟ سعرەکەی سعرەکەی لەبەر خاتری براژن دە وەرەقە. ئاخر بۆ دە وەرەقە بەقوربان سێ مریشکی سوور بە 10,000 ە. ئەوە جیایە ئەوە بۆ ناو مەنجەڵ ئەمە هی مەنجەڵ نیە کاکە. وەڵاهی جا نارین چەندمان پێیە؟ جوانە. ئەمە تۆزێ لە تۆ ترسی ئەمە. تۆزێ سامم گرانە. سامم گرانە. ملیۆنێک. وەڵاهی ملیۆنێکمان پێ ئەگەر ئەمانەی تێ باشە. وەڵاهی ئەزانی چۆنە خۆی ناییەم چونکە قوڵەکەی دەبوو بەڵام لەبەر خاتری ئەو چاوانەی براژن با ملیۆنێ بێ. بکام دی و ئیحترامی خۆ بگرم من دانیشتوم. با لەبەر چاوی تۆ ژەر ملیۆنەکە. نەخێر منەتی کەس هەڵناگرم جا هی کەس سەیری نەکەی ئەوە چەنی ماوە بۆ دەگەڵاکە؟ ئەوە پێنسەی ماوە. ئێستا پێنسەکە دەیەمێ. دانیشە پێنسەکەم ناوێ ئەوەش وا لێ مەکە مەیکە دانیشە. پارە دەیەمێ. نا نامەوێ. لەبەر خاتری براکەم. دە باشە دە بیەرێ کاکە بەس توخوا بڵێ ئیشەڵا مراستان حاسڵ بێ و. ئیشەڵا ئەمە نەیبژێرم. نا نا. تەواوە. سەد جارم بژاردووە. ئاوا. ئەرێ بەخوا. یاخوا پیرۆزتان بێ و مرازیشتان بە دڵی خۆتان حاسڵ بێ. ئیشەڵا ئیشەڵا ئەوە مهمە. ئەمرێکتان بە من نییە. قوربانم سەرچاوم سەرچاوم خوا لەگەڵ. براشی گیان. خواحافیز. نا نا نەکەی نەکەی. پێنج دانە ساڵە دەستگیرام ئەمن ئێستا تۆقم لەگەڵا نەکردووە. دەی خوا یەڵا ئیمشی. یەڵا. یەک. نەفڕێ. بازای چی؟ زۆر جوانە. با ناوێکی لێ بنێن خێرا. حەزەکەم ناوی ئەنێن عوسمان لە خۆشەویستی و دلبری کە بۆ یەکسەر بۆ بکڕین. بێ بەڵا بێ ئاخر خۆ بۆچی عوسمان خۆ ئەو کەڵەشێر نییە؟ ئەی خۆشڵە ناویش نانی نارین. دە باشە ناوێکی لێنین کە بە ناوی هەردووکمان ئەوە نییە موشەکەل تێکەڵاو بێ باشە؟ باش. ناوێ نین عوسین. ئوسین؟ باوکەڕۆ ناخۆشیشە وەڵام چی بکەین چار نییە. ئوسین. ئەوە نییە؟ با. زۆر خۆشە. زۆر جوانە. ئەزانی چی؟ بۆ ئەوەی مرازی هەردووکمان بێتە دی شەوێک لای من و شەوێک لای تۆ. نە بە قوربان نە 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 ئامان لای من داینەنیت. بۆ؟ بە قورعان بلە سەری بڕی خوا. ئەی لە بلە. بە شەرمی. بوونە. کاکە مناڵی من تەبیعی بەشەر نییە. ئەمە شعور کێ بۆ تەلەفۆنە؟ شعور کێیە؟ هەستی کوڕم ناوەکەی بە عەرەبی نووسیوە. ئەلۆ. ئەلۆ چۆنی؟ باشی باوکە؟ مریشکەکە باشە؟ بە دڵتە؟ باشە تۆ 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 چۆن زانی و هەستی؟ ئەزانم زۆر باش ئەزانم باوکە گیان. تۆ ئەتەوێ پارەی ئێمە لە ژنی خەڵکی سەرف بکەی؟ زۆر باش ئەزانین ئەو مریشکە بە دە وەرەقە بووە بە ملیۆنێ دایانە بە تۆ خاترتیان گرتووە. باشە تۆ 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 چۆن زانی و هەستی؟ حەمە یەک شتت پێ بڵێم عاجز نابی؟ ئادەی نەوەڵا. ئەزانی چی تۆ تا زلبی کەرەبی. بڵێ بۆ؟ ئەزانی بۆ؟ ئەی کوڕی باوکم من پێم وتووی پاسکیلی سینیم بۆ بێنە یا هی یابانیم بۆ بێنە؟ کورە ئاخر ئەو بێ عەقڵەکەی لە توایە. ئادەی. ئاخر تا سینی وەستابێ کێ پارە بە یابانی ئەیا؟ باشە کاکە مناڵ زەمبی چیە خۆی با بە شۆستەیەکا و تووشی بەڵایەک بێ ها؟ ئێ وەڵاهی بڵێم چی؟ گوناحە کاکە. سلام علیکم. علیکم السلام. چۆنی وەسایان باشن؟ بەخێر بێی. قوربانم سوپاس چۆنی هەستی سەلامەتی. گیان؟ وەڵا شکور باشم باشی. بەخوا بەزار سوپاس. هەستی ماتۆڕم بۆ هاتووە یابانی هەر ئاوای لێ بکە خۆی ئەڕوا. وەڵایی سوپاست دەکەم بەس بۆ ماتۆر نەهاتووم ئەوە ترم هێشتا نەفڕۆشتووە. ئەی بۆچی هاتووی؟ وەزعم زۆر خراپە. بۆ ڕۆڵە چییە خێر؟ ژیانمان زۆر ناخۆش بووە وەستا. ئاخ بۆ سەبەب؟ بە دەست باوکمەوە باوکم. چیەتی مرد؟ نا نا یەکجار وا ناوەستا. ئەی چیە ڕۆڵە؟ بە تەمایە ژن بێنێ. ئەی نا قەی چیەکە دە با ژن بێنە خۆ کابەکە چ نابێ چی؟ دە بێدەنگ بە. ژیانی خۆت گەلێ جوانە دوو ژنی تێناوە تا ئێستا لە دەرەوە نانە خۆی ژنەکان لە دەرەوە وەڵا عەیب و عارم نێ. کورە دە واز لەوانە بێنە ڕۆڵە گیان باوکی تۆ خوا سەری لێ تێگا عوسمان پارەی هەیە ئەیەوێ ژن بێنێ پیاوی کورد کە پارەی هەبوو یا ژنێ هێنێ یا پیاوە کوژێ. موشکیلەکە ئەوە نیە موشکیلەکە ئەوەیە تەسەروفاتشی گەنج بۆتەوە جلی پەمەیی لەبەرەکە. نە بابە بەخوام باوکەی ئێوە بێ ئەقڵە خوایە ئەی ئێسە من چیو بۆ بکەم کوڕم. وەڵا هاتووم پلانێکم هەیە بێ هاوکارم بن. پلانی چیو بۆ بکەم. ئەی ناجسنی ناڕەسەنینە ئەمەشتان کرد؟ وەڵا ئەبێ واتان لێ بکەم ئەمەنەتان تێ هەڵڵەم بە نان بڵێن خوبز بەس گۆ بگرن بۆ مەعلوماتتان من ئەو ژنە هەر ئەهێنم. دەوەڵای نایبینی.